جا ئەمڕۆ بە هەمان شێوە کە پێش ئەوەی کە بچنە لە ڕاپۆرتەکە باسم کرد، میوانێکی بەڕێزیش ڕاهێنەرێکی بواری مارکێتینگ بەڕێز ڕێبین ئازادمان لەگەڵدایە، هەر لەسەر ئەم بابەت و مەوزوعی Black Friday لەگەڵ بەڕێزیان زیاتر گفتوگۆ بکەین و ئەوەی کە ئەسڵەن بابەتێکی لەم جۆرە داشکاندنی لەم جۆرە کە زۆر جار بە سەرسوڕهێنەر و بێ وێنە وەسفی ئەکەن شوێنەکان بەڕاستی چۆن ئەتوانێت سوود بە هاوڵاتیان بگەینێت و هەندێک جارش ئەبینم بەخوا زەرەر ئەگەێنێت، چون ئەمەنە نرخەکان تۆ بۆ نمونە بەراورد دەکەی لەگەڵ پێشووتر ئەڵێی هەرزان بووە، ئەچی هەندێک شت ئەکڕیت کاڵا ئەکڕی هەر پێویستە پێی نییە. با بزانین بەڕاستی چۆن کڕیارێکی با بڵێین دروست بووین لەم ڕۆژانە کە ڕاستە لانەیە بوژانەوەیەک لە بازاڕ دروست کەین بەڵام زەرەر لە گرفانی خۆمان نەین. هەر با بڕۆین لای کاک ڕێبین. کاک ڕێبین سڵاوی لێبێ، هەینیت باش، بە هیوای باشی بەڕێزت. زۆر بەخێر بێی. زۆر سوپاس. خۆت فریا کەوتیت ئەسڵەن بچیت؟ سوودمەند بوویت لە داشکانەکانی Black Friday؟ ئەگەر بڵێم سوودمەند بووین، هەر یەکە لە ئێمە بە شێوەیەکی جیاواز لەوانەیە بازاڕ بکات. لەوانەیە تۆ بوجەیەکت دانابێ بۆ بازاڕی کردنی خۆت، خێزانەکەت. لەوانەشە Black Friday هەڵبژێری بەوەی کە تۆ بتوانی شتێکت دانابێ لە ساڵەکەیا چاوەڕێی یەک ڕۆژ بکەی داشکاندن. چونکە هەندێک کەس پلانی ساڵانەیان جیاوازە. بە نموونە کە Black Friday دانراوە، ئەمە دوای ئیزدیحامێکی زۆر ئەم Black Friday ە دانراوە، چونکە لە ئەمریکا black بە مانایەکی قەرەباڵغی بە مانای ئەوەیەت کە شوێنێکە ئیزدیحامی لەسەرە. لە دوای ئەوەی جەژنی سوپاسگوزاری لەو شوێنە لە شاری فیلادلیڤیا ڕووی داوە، ئەوانیش ئەو هەلەیان قۆستۆتەوە کە خەڵک لە بۆنە و لە با بڵێین پشووی سوپاسگوزاریا ڕۆشتوونەتە دەرەوە، خاوەن بزنسەکانە و بیرۆکەیان بۆ هاتووە سوود لەمە ببینن، ئەو بابەتانەی هەیانە ماوەیەکی زۆرە لە مەخزەنەکانا دایان ناوە بتوانن بیخەنە بەردەمی کڕیارەکانیان، چیان کردووە؟ هاندانەکەیان بە داشکاندن بووە. لەمەوە چیرۆکی Black Friday دەسی پێکردووە. جیهانی کرا. بەڵێ، کە سەرەتا لە ئەمریکاوە بووە و دواییش لە ساڵی 2000ەکانا زۆر بەرەو جیهان بڵاو بۆتەوە. باشە. کە ئەم Black Friday ە ڕۆژێکی ناسراوە لە هەموو جیهاندا بە داشکاندن بۆ کاڵاکان. باشە جا باسی یەک خاڵت کرد خۆی ئەوەی کە ئێمە زۆر جار ئەبینین بودجەیەکی تایبەتی بۆ دانانێن، چون ئەم بودجەیە بە پێی بارودۆخی خۆمان هەر بەشی ئەوە ئەکات، بە شێوە گشتیەکەی باسی ئەکەم، بۆ نمونە بۆ پێداویستیەکانی ڕۆژانەی خۆت، بۆ ئەوەی کە بۆ نمونە هەندێک بابەتی تر هەیە لە پاڵ ئەمەیە جوانکاری و ئەمانە بۆ ئەمانە دانی. ئیتر بۆ نمونە بابەتێک وەک ئەوەی کە داشکاندن کراوە هەندێک جار هەر پێویستیشی پێ نییە، لانەیە ئەمە تۆزێک خەرجێکی زیایی بێ. باست کرد وتت هەندێک کەس هەیە پارەی تایبەتی بۆ دانێ، لانەیە لە وڵاتانی تر وابێ. زۆر جار ئێمە هاوڕێکمان بوو باسی کرد لە دەرەوە ژیا، وتی دەق حەزم لە قەمسەڵەیەک بوو هەر چاوەڕێم کرد تا کەوتە وەرزی داشکاندنەکانی ئەم Black Friday نەمکڕی تا ئەوەختە، ئەڵبەت خۆی و شانسی کە مابوو، بەڵام لای ئێمە بەم شێوەیە نییە. ئەگەر بەڕێزت پێمان بڵێیت لەم ڕۆژانە کڕیارێک کە ئەگەر بیەوێت بازاڕێکی دروست کا بێت چۆن بێت بۆ ئەوەی کە پێش هەموو شتێ زەرەر لە گرفانی خۆی نەدرێ؟ دەستت خۆش بێت، پێم خۆشە بە دوو بابەتەوە بیبەستمەوە، یەکەمیان لایەنی فرۆشیارە، ئەو کەسەی داشکاندنەکە ئەکا پێویستی بە شارەزایەکی تەواو هەیە، چ جا ئەگەر بزنسێکی بچووک بێ یەک کەس بەڕێوەی بە، خۆی مارکێتی نەکا، فرۆشتنەکا، مەخزەن ڕێگەخا، دوکان پاکاتەوە، هەموو شتەکان ئەکا، بەشی مارکێتینەکەی ئەبێ ئەوەنە شارەزا بێ، هەمیشە من لە کۆرسەکانما کە بڵاوی ئەکەمەوە و بۆیان باس ئەکەم ئەڵێم داشکاندنەکان با ئەوەنە بەرچاو بێ بتوانیت قەناعەت بە کڕیارەکەت بکەی کە تۆ ئەمە قازانجێکی وا زۆر زۆرت وەرنەگرتووە لە سەرەتاوە متمانەت نامێنێ. لایەنی دووەمیان ئەبەستمەوە بەوەی کڕیارێک کە ئەڕوا شتێک ئەکڕێت ئەیبەستمەوە بە کۆرتیزۆڵەکەی سەرەتا جەنابت باست کرد ئەو هۆرمۆنە. ئێمە جاری وا هەیە چینە شوێنێک سوپەرمارکێتێک هەندێک شت پێویستی نییە بەڵام خۆشیمان ئەیاتێ. ئەو خۆشی چیمان لێکا؟ ئەو کۆرتیزۆڵە بەرزەکاتەوە کە هۆرمۆنی خۆشیە و چێژی لێ بینی. لەوانەیە نەستەلەیەک بێ، خواردنێک بێ، لەوانەیە یاریکردنێک بێ لەگەڵ مناڵێک تۆ ڕۆی کاتێکی خۆش بەسەرە بەی، خۆ ئەمەش هەر شتێکە تۆ پارەی تیا خەرجەکەی. کەواتە ئەمە دوو بەشە، بەشی فرۆشیاری ئەو کەسانەی خاوەن بزنسەکەن، ئەو بەشەی تریشیان کە ئەو بەشەیە کە من و تۆی کڕیارین ئەڕۆین ئایا پلانێکمان هەیە یاخود نییە. ئینجا ئەگەر پلانەکەمان هەبێ ئەوە شتێکی باشە وەکو خۆمان لە ناو وڵاتی خۆمانا لەوانەیە بڵێم نەتوانین، بەڵام پلانی وڵاتانی دەرەوە عادەتەن کۆمپانیا گەورەکان، سوپەرمارکێتە گەورەکان بە پلانێکی چڕوپڕیەت. ئەم پلانە لە چیەوە دەست پێکا؟ ستراتیجی ساڵانە دائەڕێژن. بۆ نموونە هەر سێ مانگ جارێ ئەو داتایەی هەیانە ئەیهێنن شیکاری ئەکەن. چ شتێک لە مەخزەنەکانیانا ماوەتەوە، چ شتێک سەرف نەبووە، چ شتێک بازاڕی زۆر گەرمە پێویستە کا زوو زوو بیهێننەوە. ئەمە هەمووی ئەو داتایانەیە کە کۆمەڵێک کەس کۆیەکەنەوە و بەشی شیکاری داتاکان لە بەشی مارکێتین، چونکە مارکێتین. بەشێکی زۆر فراوانە چەند section ێکی هەیە. یەکێ لەو بەشانە شیکاری داتاکانە کە ئیشەکەن لەسەر داشکاندن و offer ەکان یاخود ئیشەکەن لەسەر کڕیارە تایبەتەکان بتوانن بۆ نمونە کڕیارێک زۆر شتیان لێکرێ زۆرترین discount شەرت نیە لە Black Friday دیاریەکی تایبەتی پێ ببەخشن شتێکی جیاوازی پێ بۆکەن ئەینێرن بۆ گەشتێک ئەمە هەموو ئەو کۆمپانیایەکەیەن بەشی شیکاری داتاکان پلان دائەنێن بۆ ئەوەی کێ گونجاوە بۆ ئەم offer ە. باشە کاک ڕێبین بمبورە قسەکەت لەبیر نەچێتەوە باسی ئەو بابەتی شیکاریەکانت کرد ئەوەی کە فرۆشتن چۆن بووە بۆ نمونە لە ماوەی سێ ساڵ سێ مانگەکەیەوە ئەمانە ئا ئەمە ئەوەنەی کە بەڕێزت بزانی لە لای ئێمە جێبەجێ کرێ ئەم شیکاریە هەیە؟ بەڵێ بەڵێ بە خۆشحاڵیەوە یانی بۆ نمونە ئێستا من خۆم بزنسی خۆم هەیە مانگانە داتای خۆم وەرەگرم چ ڕەنگێک لە دوکانەکەما سەرفە بێت چ خاتوونێک بایی 50 هەزار 100 هەزار زیاتری کڕیوە دیاری زیاتری پێ ببەخشم بە نمونەی زیاتر ئەگەر بۆ نمونە تۆ لە ڕێستۆرانتێکا کەسێکە بینی زیاتر سەردان دەکا هەفتانە خۆی لەگەڵ خێزانەکەی لەگەڵ هاوڕێکانی یەتە ڕێستۆرانتەکە ساحێبی ڕێستۆرانتەکە یا ئەوەی بەخێرهاتن و پێشوازیەکە ئەیناسێ بە تایبەت لەوانەیە قاپێ شۆربایە شتێکی تایبەتی بۆوە با ئەڵێت جەنابت بەس پێویستەکا بە وشە دەرببڕێت بۆی ئەو هەستەی پێ ببەخشی کۆرتیزۆڵەکە بەرزکەیتەوە پێویستەکا بە تایبەت بۆی دانێ بڵێ تۆ کڕیارێکی یا سەردانیکەرێکی تایبەتی ئێمەی ئەم قاپە ئەم plate ە جوانە تایبەتە بە جەنابت چ جا زەڵاتەیەک بێ شۆربایەک بێ جۆرە خواردنێکی تازە بێ حەز کەنەو تاقی کاتەوە چونکە کڕیارێکی هەمیشەییە کەواتە تۆ ئەو داتایە گرنگە ئەگەر بە Excel ێک ئەیکەی ئەگەر بە دەفتەر و قەڵەمێک ئەیکەی ئینجا لە کۆمپانیا گەورەکانا ئەمە یەک کەس نایکا تۆ CRM یان هەیە CRM واتە Customer Relation Management ئەمە سیستمێکە هەموو زانیاری و داتای کەسەکان کۆکاتەوە بۆ نمونە ئەگەر بزنسێکی بچووکە لەوانەیە لە دوکانێکا خۆی بتوانێت لە دەفتەرێکا دایڕێژێ خانمێک سەردانی کردم تەمەنی نزیکی 40 بۆ 45 مناڵێکی هەیە زیاتر ڕەنگی پەمەی و پرتەقاڵی کڕی ئەم خانمە بە شێوە و شکڵیا هەست ئەکەم کارمەند بێ لە سەلام کردنیا دەرکەوت کە کەسێکی کراوەیە ئاساییە پرسیاری لێ بکەم ئەمە داتای کڕیارەکانم لای خۆم کۆکردەوە. یانی ڕاپرسی؟ ڕاپرسی نییە بڵێم من بە زۆر تەداخولی کڕیارەکەم من هەڵسەنگاندنێک ئەکەم بۆ ئەوە بۆیە هەمیشە داوای ئەوەشم کردووە کە لە کۆرسی مارکێتینا ئەڵێم ئێوە کۆرسی کەسێتی ناسینیش وەرگرن بۆی من بزانم ئەم کەسە بە عەقڵ بیرەکاتەوە یا کەسێکی سۆزدارە یا کەسێکە بۆ نمونە یەکلاییکەرەوە یەکسەر بڕیارە یا ئەڵێ ئەمەمەوێ یا کەسێکی قەلەقە بۆیە فرۆشیارە بێ ئەوەنە زیرەک بێ یارمەتیدەر بێ لە ئاسانکردنی هەڵبژاردنی کڕیارەکەی. هەرچەند ئەوەش نەبێ ئیتر بە زۆر شتەکی وای لێ بکا بیکڕێت. ئەوە ناخۆشە منیش خۆم بەسەرم هاتووە جاری وا هەیە ئەچیتە شوێنێک یەکێک دوا دەکەوێت بۆیە یەکسەر پێڵێم زۆر سوپاس ئەگەر شتێکم ویست پێت دەڵێمەوە چونکە لەوانەیە کەسایەتی من لەو جۆرە کەسانم کەسێکی پارێزگارم پێم خۆشە خۆم بڕیاردەری خۆم بم لەبەر ئەوە وا ئەکات تۆ بە شێوەیەکی جوان نەک خوانەخواستە شکاندنی تیابێ بە بەرامبەرەکە دەڵێی سوپاس ئەگەر شتێکم ویست بگەڕێرەوە بۆ لام بەڵام جاری وا هەیە زیاتر خاتوونان حەزیان لە پرسیارکردنە لەوانەیە من و وەکو پیاو جەنابت وەکو ئافرەتێک جیاواز بیرکەینەوە خاتوونەکان ئەچنە بەردەمی چاکەتێک هەڵیەبژێرێ سەرەتا بە هەست هەڵیەبژێرێ دەستی لێ ئەیا قوماشەکەی باشە quality دورینەکەی باشە ئایا ئەمە لە چ وڵاتێک دروست کراوە یاخود لێرە لە کۆمپانیا و ئەو شوێنە مەعمەلانەی کە ناوخۆی خۆمان بە خۆشحاڵیەوە کە ئێستا زۆر ئەوانە گەشە پێ ئەدرێت لە ناوخۆی خۆمانا دروست کراوە شتەکان بزانێ چۆنە بەڵام جارش هەر تەنانەت لێ پرسێ لێم دێ. بەڵێ بەڵێ تاقیەکەشمان هەیە. بەڵام پیاوان جیاوازتر بیرەکەنەوە پیاو ئەچێتە بەردەمی چاکەتەکە لە خۆیەوە سەیرە کاڵێ گەرمم ئەکاتەوە بزانم گونجاوە ڕەنگێک بێ لەگەڵ هەموو جلەکانم بگونجێ ئەها ئەگەر سەیری کتێبی خانمان لە ڤینۆسەوە هاتوون و پیاوان لە مەریخەوە. زۆر بە جوانی بە نموونەیەک باسی ئەوە ئەکا کە خانمان چۆن بیرەکەنەوە هەمیشە کە شتێک هەڵەبژێرن، پیاوان چۆن بیرەکەنەوە. خانمان سۆزدار و عەتف بە عەتف بیرەکەنەوە. پیاوان زیاتر بە لۆجیک بە عەقڵ بیرەکەنەوە. بۆیە کڕیار بۆ کڕیار جیاوازە. ئینجا بێمەوە سەر بابەتەکەی ئەوەی کە شیکاری داتاکان. بەڵێ شیکاری داتاکان یەکێکە لەو خاڵە گرنگانەی کە تۆ هەر کۆمپانیایەک پێویستی بە چەند کارمەندێک هەیە شیکاری بۆ بکا بۆی نەک تەنها بۆ Black Friday بتوانێ بۆ ڕەمەزان بۆ جەژنی قوربان بۆ نەورۆز بۆ سەری ساڵ بۆ بۆنە تایبەتەکان. بۆ دامەزراندنی ڕۆژی دامەزراندنی بزنسەکەی خۆی بکا بە ڕۆژێکی تایبەت بۆ خۆی. زۆر باشە جا ئەم داشکاندنانە ئەبێ چۆن بێت کاک ڕێبین؟ ئێمە هەندێک جار ئەبینین بەداخەوە بەداخەوە تۆزێک بێ متمانەی ئەسڵەن دروست بووە لەناو هاووڵاتیانە ئەڵێ بۆ نموونە سەیری لەزگەکەم کردووە لە ژێرەوە هەر ئەو نرخە بووە تەنیا وە بە ستیکەرێکی سوور بەسەریەوە نووسێتێ داشکاندن بۆ نموونە 75% یشی لێ داوە لە کاتێکا نرخەکان نەگۆڕا بەڕاستی ئەم داشکاندنە ئەوە زەرەر ئەیا لە متمانە هەر نەبێت نەبێت. پێویستە کا کڕیار ئاگای لە هەندێک شت بێ، کڕیاری ئێستەش ماشەڵا بە بۆنەی social media و گەڕان و ئەم هەموو page و شتانە هەیە follow ی کردوە، ئەزانێ لە چ دوکانێک دووبارەی لێیە ئەگەر دووبارەشی لێ نەبێ هەمان quality لە کوێ دەسەکەوێ. ئەوەنە چاو کراوە بووین بە بۆنەی social media و هەندێک شتەوە ئاگامان لەوەیە کە ئایا ئەم داشکاندنە نرخەکەی پێشترە یان نا. بۆ نموونە چەند جارێک هەیە تۆ بە بەر دەمی مارکێتێکا ئەڕۆیت دوو ساڵە لێی نووسیوە دایدەخەین. من متمانە لە دەستەیا ئەو شوێنە. لەگەڵ ڕێزم بۆ هەموو ئەو شوێنانەی کە ئاوا ئەڵێن ئەو شوێنەکەمان دادەخەین، بەڵام بەڕاستی ئەمە یەکێک بوو لەو خاڵانەی حەزمەکرد لێرەوە ئاماژەی پێ بەم، ئەو دایدەخەینە بگۆڕە بەوەی ئێمە خزمەتی تۆ دەکەین. باشە بیگۆڕە بە دروشمێکی تر، ئێمە یارمەتیدەری گیرفانی تۆین، ئاگامان لە گیرفانی تۆیە. سەیری چەند هەستەکەم گۆڕی، ئێستە خۆت لەوانەیە هەستێکی جیاوازت بۆ دروست بووە وەک لەوەی دایدەخەین. تۆ گەر بیر لە داخستنەکەی تۆ هەڵەی بۆ نموونە ئەم شوێنە دایدەخا بەس قیاسی گەورەی ماوە ناچیتە ژوورەوە دایدەخەن لەوانەیە شتەکانیان مۆدێلەکانی ئەوەی من بە دڵمە نەماوە بەس سەرێک ئەیت جاری وا هەیە بەڵام ئەی ئەگەر بە پلان بڵێ لەبەر ئەوەی ئێمە ئاگامان لە ژیانی تۆیە ئاگامان لە شتێکی چێژبەخش داڕێژیتەوە بۆ کڕیارەکانت، چەند وشەیەک کە دروشمێکە بە ئاسانی بگەی بە عەقڵی کڕیارەکەت. باشە جا کاک ڕێبین باسی متمانەمان کرد ئێمە هەندێک جار ئەبینین بۆیە وتم داشکاندنەکان ئەبێ بە چۆن بێت بۆ نمونە بەسەر جامخانەی دوکانەکە گەورە نووسراوە لە سا 50 داشکانە لە ساس یعنی ڕقەمەکان سەرنج ڕاکێشە تۆ هەندێک ئەم داشکانانە بیرەکەی تۆ نیوەی پارەکە ئەیەی بەڵام کە ئەچیتە ژوورەوە ئەبینی بۆ من دەسەخێتە سەر ئەم کاڵایەوە بە چەند لە سا پێنجی بۆ کراوە ئەوە یان ئەوە هەر شمولی داشکان ناکە ئەمە بەڕاستی غەدرکردن نییە؟ پێم خۆشە ئەم بابەتە ببەستمەوە بە بابەتی کارگێڕیەوە، کارگێڕی کۆمپانیایەکی گەورە. عادەتەن کۆمپانیاکان کە گەورە ئەبن وردە وردە پێویستەکا سەڵاحیەت لای بەشەکان بێ. بۆ نموونە بەشی ژمێریاریت هەیە، بەشی سەرچاوە مرۆیەکانت هەیە، بەشی مارکێتین و فرۆشتنت هەیە. هەر یەکە لەمانە سەڵاحیەتی ئەبێ لای خۆی بێ کە بەشی مارکێتین بڕیاری یا ئەم مانگە داشکاندن بۆ ئەو شتە ئەکەم، خاوەنی ئەو شوێنە، خاوەنی کۆمپانیاکە نەیەتەوە تەداخولیان کا. عادەتەن کە بڕیار لای یەک کەس بوو لە کۆمپانیاکانا، کۆمپانیاکە شڵەژانێکی پێوە دیارە لە بواری کارگێڕیدا. بە نموونە ئەگەر کۆمپانیایەک هەیە خاوەن کارەکە ئەیەوێ تەنها خۆی بڕیار با، بڕیار ئەیا من ئەم کارە ئەکەم بە داشکاندنی ئەو بابەتە. مارکێتین سەیرەکا ئەو بابەتە ئێستا خۆی بازاری باشە پێویست ناکا داشکاندن بکەیت کاتێک داشکاندنەکەی تۆ مەوادەکانت لە مەخزەنا مابن زۆر مەوادەکەت سەرف نەبووبێ کاڵایەکی نوێت هەیە نەناسێنراوە سەرەتا بە داشکاندنێک یاخود بە دیاریەک پێ لەگەڵی دانەی بە پاکێجێک ئەیناسێنی بە بازار بەڵام کاتێک کە ئەم دوو شتە تێکەڵ ئەبێ خاوەن کارەکە تەداخولی کارەکانی ڕۆژانە یاخود پلانەکانی هەموو بەشەکانی ترەکە ئەو کێشەیە ڕووئەیا کە ئەو 5% و پەنجایی جەنابت باست کرد بۆ نمونە ئەکرێ ڕەفەیەکی تەواوی دوکانەکەت بڵێی ئەمانە بەشێکی ڕەفەکە لە دەریشەوە کە نووسراوە ئەڵێی لایەکی دوکانەکەمان داشکاندنی لەسەرە کە یەتە ژوورەوە ئەم لا داشکاندنی لەسەر نییە ئەو لا لەسەرێتی ئەڕواتە لای ئەوانە نەک بە تێکەڵی دابنرێ بۆ نموونە ئەڕۆیتە لای ڕەفەیەک ئەڵێی ئەمە داشکاندنی لەسەرە ئەڵێن نەخێر تەنها label ە سوورەکان چاوت ئیتر تەنها خاڵێکی سوورە بینێ بە دوایە ڕابکەی بۆی کۆرتیزۆڵەکەشت بەرز کەیتەوە جارجار سەردانی ئەو شوێنانەش بکەی کە شتی تازەشی لێیە واتە داشکاندنی بۆ نەکراوە. زۆر باشە جا ئەبینین ئێستا لەم بازاڕی گەرمی داشکانە هەندێک شوێن هەیە بە قسەکەی جەنابت خەریکە باشە ڕالانێ کڕیاری خۆی هەبێ پاڵی لێداوەتەوە ئەڵێ من پێویستم بە داشکان نییە بەڵام لەلایەکیشەوە هەر لە خۆی دڵی هاوڵاتی سارد دەکاتەوە دڵی کڕیار و سەردانکارەکە ڵێڵێ هەموو شوێنە کراوە ئەم بۆنەی کردووە ئەم شوێنانە کە متمانەیان بە خۆیان هەیە داشکانیان نەکردووە ئەمان چی بڵێم من هەر ڕۆژێک لەم ڕۆژانە خۆم شوێنێکی پزیشکی چووم بۆ نمونە بینیم لە شوێنەکانی تەنیشتەوە بۆ. خزمەتگوزاری پزیشکیەکانی جوانکاری و هەموو ئەمانە بۆ نمونە پێست پاکردنەوە لە هەموو شوێنەکانی تر ئەبینی شت کراوە ئەم نەیکردبوو کە پرسیارم کەوتن بۆ لای ئێوە نەکراوە وتی ئێمە ئەوە نەبووە کردومانەوە لە کاتێکا من نرخەکە لە دەستما بوو ئەمزانی کە هیچ لە بابەتیەوە نەگۆڕا. ئەوەی کە تۆ متمانەت بە خۆت هەیە بەڵام چۆن باسی کەی لەنێو ئەم هەموو ڕکابەرەتا کە کردوویەتی بۆی کە هەر نەبێت تۆش کڕیارەکە دڵسارد نەکەیتەوە. خۆی زۆر کات ئەو فرۆشیارانە یاخود خاوەن بزنسەکان کەمێک ئەگەنە ئاستی ئەوەی با بڵێین بیر وا ئەکەنەوە من پێویستم بەوە نییە داشکاندن بکەم کڕیار هەر یەت. جاری وا هەیە دەنکێ نوقڵ تۆ ئەیەی بە مناڵی یەکێ لە کڕیارەکانت دڵی هەر خۆشەکا. لەوانەیە بڵێم ستراتیجی ئەو کۆمپانیایە یاخود ئەو دوکانە لەو ساڵەدا بە درێژی ئەڵێ لەبەرئەوەی من سەرەتام، لەبەر ئەوەی من بزنسەکەم گەرمە پێویستم بە داشکاندن نییە. بەڵام ئەکرێ دڵی کڕیارەکانی، ئەیگەڕێمەوە سەر کۆرتیزۆڵەکە، دڵیان خۆشکا، دڵی کڕیارەکانی خۆشکا بە شەربەتێک، بە پەرداخێک ئاو، بە نوقڵێک، بە پاکێجێکی تایبەت لە بزنسەکەی خۆی. بۆ نموونە دوکانێکی عەتر لە ناوبازاڕ لەم ڕۆژانەیا بینیم ئەڵێ Black Friday ەکەی من داشکاندن نییە، هەر کە هاتی بەلای دوکانەکەما tester ێک وەرەگری. یەعنی ئەمە بوجەیەکی زۆر زیاتری بۆ ئەوە داناوە، چونکە tester ەکان زیاترە، لەوانەیە داشکاندنەکەی 5%، 7، 10 بێ. بۆ هەر کاڵایەکی هەیەتی ئەی tester ەکان حساب کە گەر ڕۆژی 50 tester یش بە بەو کەسانە ئەڵێ هەر هاتی بەلای دوکانەکەما و بۆنت کرد tester ێک ئەبەی tester ەکانی شێوە نەبوو کاغەزێکی بچووک بێ یەکێک لە عەترە با بڵێین ئەوانە بوو کە چەند ملیمێکی تیا کەواتە ئەمە وا ئەکات داشکاندنی نەکردووە بەڵام من بە بۆنەی ئەو tester ەوە کە لامەمێنێتەوە ئەو ئەو فرۆشیارە عەقڵمی پرۆگرام کرد وەفایەکم بۆی هەیە ئەو شتێکی بە من بەخشیوە. هەستەکانی جوڵانوم. هەر جارێ بچمەوە بازاڕ، لا ئیرادی بە بەر دەمیا ئەڕۆم چاوەڕێی tester ێکە کە مەگەر خۆ نەشبوو، ڕۆژێ لە ڕۆژان عەترێکی هەر لا ئەکڕم. هەر کێ ناڵێ حەز لە بۆنی tester ەکە نەکا بە چای بە تایبەت بچێ هەر عەینەن ڕۆژ ئەو مەبەستی لەوەیە بەو tester ە چەند ستراتیجیەکی جیاواز جێبەجێ کا، یەکەمیان ڕاکێشانی کڕیاری تازە، دووهەمیان ئەوەیە بتوانێ لە هەمان کاتا پێی بفرۆشێ گەر سەر و زمانی شیرین بێ، سێهەمیان عەقڵی پرۆگرام کردی کە هەر جارێ بچیتە بازاڕ tester ێک وەرەگری. تۆ هەمیشە لەو بابەتەیا بیرەکەیتەوە لە جاری دووەم و سێیەما ئیتر ئەبی بە کڕیاری، لەبەرئەوەی فرۆشیارە زیرەکەکان بە شێوازێک مامەڵە لەگەڵ کڕیارەکان ئەکەن کە ئەبن بە هاوڕێیان، لێیان نزیکەبنەوە، هەواڵیان ئەپرسن. بۆ نموونە جەژنە پیرۆزەی لێیەکا، پیرۆزبایی سەری ساڵی لێیەکا، ئەگەر خوانەخواستە کەسێک لە story خۆی گەر public بێ بڵاوی کاتەوە نەخۆشە دوای چەند ڕۆژێ هەواڵی ئەپرسێتەوە کردوێتی بە هاوڕێی خۆی چەنەها کەس ئەناسم برادەرمە ئەڵێ من لەگەڵ کڕیارەکانم دائەنیشم ئەچمە دەرەوە بەیەکەوە دانیشین گەشتمان هەیە سەیرانمان هەیە بوون بە هاوڕێ ئەمە شتێکی زۆر خۆشە. وایە خۆی کاک ڕێبین ئەو ڕێزگرتن لە کڕیار بابەتێکی زۆر گرنگە هەندێک جار بۆ نمونە ئێمە خاتوونەکان ئەچینە ساڵۆنەکان لە هەندێک لە ساڵۆنەکان قاوەیەکت بۆ ئەهێنن یان لێت ئەپرسن بۆ نمونە چا نسکافە ئەمانە چی ئەخۆیتەوە بڕوا ئەکەی هەندێک جار ئەزانین نرخەکە گرانە بەڵام لەبەر ئەو ڕێزەی لە تۆ ئەیگرن هەمیسان ئەڕۆیتەوە ئەم بابەتی ڕێزە ئەوەی کە بەڕێزت وتت هەر نەبێ نەبێ بۆ نمونە بە شتێکی بچووکیش بێت تۆ نیشان بە ڕێز لە ئەو کڕیارەت ئەگریت دڵی کڕیار زۆر خۆش ئەکات. بەڵێ جاری وا هەیە تۆ بۆ نموونە لە جەژنەکانا زۆر خۆشە فرۆشیاران بتوانن لە جەژن و لە دوای جەژن قاپێک نوقڵ دابنێن بۆ ئەوەی کە بتوانن هەر کەسێک هاو نوقڵەکەی پێشکەش کەن ئەمە ئەو شتەیە کە تۆ دڵی ئەوان خۆشەکەی بکڕێ یا نەکڕێ من با دڵی خۆش کەم بۆی سەردانم کاتەوە. باشە وەکو دوا پرسیارم لە بەڕێزت ئێمە ئێستا بازاڕێکی ئۆنلاینیشمان هەیە لە خوا بەزیابێت گەرموگوڕە زۆرێک لە تاکەکانمان ڕووی تێکردو بە تایبەت ئەوەی کە پڕۆژەی بچووکە یان سەرمایەی ئەوەندە نیە لە ئەم ڕۆژانی Black Friday ە خاوەن ئیشە بچووکەکان لە بازاڕە ئۆنلاینەکە چۆن سوود وەرگرن؟ ئەتوانن بە چەند شێوازێکی جیاواز سوود وەرگرن بۆ نموونە گەیاندنەکەیان بۆ ئەکەن بە free یاخود ئەیکەن بە نیوە بۆ نموونە من لە دوکانی خۆم بەڵێ لە دوکانی خۆم دوو هەفتە زیاترە ئەوەمان دەست پێ کردووە کە تۆ هەر شتێک بکڕی بە گەیاندن لەو بڕە پارەیەدا ئێمە نیوەی گەیاندنەکەیت بۆ ئەین ئەمە پێش Black Friday کردومانە لە Black Friday ا چیەکەین هاتم شیکاری داتام کرد چ ڕەنگێک لای من ماوەیەکە سەرف نەبووە چ ڕەنگێک ماوەتەوە چ کاڵایەکی تازەم هەیە ئەیناسێنم ئەڵێم کاڵا تازەکە بکڕە یەکێک لە کۆنەکە دیاریە لەگەڵی ئەمە ئەو شێوازەیە کە تۆ بتوانی زیاتر بە page ی ئۆنلاین و بەو شتانە ئیشەکانت بەری بەڕێوە. قسەکەی جەنابت زۆر زۆر تەواوە بە هیوای کە بینەرانیشمان سوودیان وەرگرتبێت لە وتەکانی هیوادارم هەموو لایەک فرۆشیاران کڕیاران سوود لەم offer انە وەربگرن و بە تایبەتی فرۆشیاران بتوانن بە شێوازێکی جیاواز خزمەتی کڕیارەکانیان بکەن بیانکەن بەوەی کڕیاری هەمیشەیی بن و بیانهێننەوە لای خۆیان. زۆر زۆر سپاس ئیشەڵا هەمیشە بوژانەوە لە بازاڕا هەبێت ئیشەڵا ئێمەش کڕیارێک بین. دروست بچینە بازاڕ وا نەبێ بۆ نمونە یەک دنیا شت بکڕین لە کۆتاییا عەزا ویژدانەکەش ئەگرین هەرو بابەتی کۆرتیزۆلەکە لە ئێمە سەرەکەی بێ تاقەتمانەکە سترێسمانەکە ئەڵێن ئەم هەموو شتەم بۆ چی بوو گرفان بەتاڵ بۆتەوە سوود وەرگرین بەڵام بە شێوازە دروستەکەی جا لەگەڵتان.